ئەو پێشانگە دوو بەشە دەتوانم برێم لە ئەسڵدا دوو پێشانگایە. ئەو کارە هونەریانە لە ساڵی 2019 و 2020 دروستکرایە لەژێر ناوی پێشانگای یەکەم بە ناوی تایتانیکە، پێشانگای دووەم بە ناوی مردنی نهێنی تراژدای جیهانی. بەنسبت پێشانگای یەکەم بریتیە لە سەر تابلۆیەک بە ئەلوان مائیکراینە لەسەر قەڵاتی هەولێر، لەگەر بەشێک لە کۆمەڵێک کاری پەیکەری کە ئەوانیش لە برۆنز و برد و لە ئاسن کۆن ئاسن دروستکرایە. بەنسبت پێشانگای دووەم بریتیە لە سەر کارێکی هێلکاری بەرامبەر هەر ئیشەک سەر نووسینەکەیە، نووسینەکان دەربارەی کۆمەڵێک ڕەمز و سمبلی ئەو شارەی وهەیە.